سڵاو من خەڵکی شاری سلێمانیم خەڵکی گەڕێکی سەرکارێس لێرە پێخۆشحاڵی خۆمە ڕاگەێنم بۆ لیستی گۆڕان هیوادارم هەموو گەڕێکی سەرکارێس دەنگ بم بە لیستی گۆڕان چکە ئەوە تاگە ڕێگایە بۆ گۆڕانکاریی سەرتاسەری هیوادارم هەموو خەڵکی شاری سلێمانی گەنجان بە یەک دەنگ بم بە لیستی گۆڕان لەبەرەوەی گۆڕان بەڕێوەیە بۆ هەمومان هیوادارم کوردستان بگۆڕێت هەمومان بتوانین بگەڕێنەوە بۆ کوردستان و لەسایی دەسەڵاتێکی یەکسانە بۆ کوڕی مەسول و بۆ کوڕی فەقیر یەکسانی بۆ هەموو لایەک هیوادارم کوردستان بوێ بە گۆڕان ئاڵای گەشاوی مۆمەکە لە هەموو شارەکانی کوردستان هەڵبکرێت زۆر زۆر سوپاس بۆ هەموو لایەک ئێمە جەماعەتێکی زۆرین لە هۆڵندا لە شاری دێڵفت ئێمە ئەم ئاهەنگەمان ساز کردووە بە بۆنی لیستی گۆڕانەوە داواکارم ئیشەڵا لیستی گۆڕان سەرکەوتوو بێ و ئیشەڵا ئاواتەکانی میلەتی کورد بێنێتە دی و داوە لە خزم و کەسوکە